سلام علیکم قوتابیانی بەڕێز بەخێر بێنەوە قوتابیانی بەڕێز ئێستاش باسی پرسیارە وزارەکانی ئپیسۆدی چوارەم دەکەین باسی هەموو ئپیسۆدی چوارەممان کرد بەیەکەوە هەر سێ بەشەکەی بەشی یەکەمی The Voyage Begins کاتی گەشتەکە دەست پێ دەکا و بەشی دووەمیشی Jim What I Heard in the Apple Barrel کە جیمجی لە شتەکان دەبی لەناو بەرمیلی سێوەکە و بەشی سێمیشیان I Shared the Bad News دەڵێ هەواڵە ناخۆشەکەم پێیان گوت بە دکتۆر لەبسی و بە کاپن سمۆڵەت و بە سکوایری کەواتە ئێستا دێن پرسیارە وزاریەکان شکار دەکەین سەبار بە ئپیسۆدی چوارەم قوتابیانی بەڕێز هەر ئپیسۆدە کە باز دەکەین دێن پرسیارە وزاریەکان شکار دەکەین لەوەی بەرچاوڕۆنێک بیلەوە بەڕێستان لەوەی ئینشاءڵڵا ئەگەر پرسیاری هاوشێوە یان نزیک لەوەی هاتەوە لێتان تێکنەتی بزانن بە شێوەیە وەڵامی پرسیارەکان بدەنەوە زۆر باشە بەڕێزان ئەوە بانکی پرسیارەکانی خۆمانەکە بە ڕەنگ دیاریمان کردووە ئەم ڕەنگەیە قوتابیانی بەڕێز ئەو ڕەنگە وەکو پاوەیی وایە ئەو ڕەنگەیە تایبەتە بە یونیتی چار و ئپیسۆدی چار کەواتە بەپێی ئەو ڕەنگەیە ئینشاءڵڵا ئێستا پرسیارەکان شیکار دەکەین قوتابیانی بەڕێز لێرە 2024 خولی دووەمە پرسیارە هاتۆتەوە دەڵێ by talking to young Dick Silver was trying to persuade him persuade واتە ڕازی بکات تو یعنی باشە سلڤەر لەبەر چ دەیویست لەگەڵ دیکی قسەی بکات قوتابیان ئاگادار بن ئەمە لە ئپیسۆدی ئەوەی لە لای خۆت بنووسە لە ئپیسۆدی دوو ناومان هەیە دیکمان هەیە درکمان هەیە درک ئەو کەسە بووکە فیکەکەی لێدا کە جیم ودا چجیمی پارەکانیان دەژمارد باشە ئەوە درک بوو درک ئەوە دیکە ینی ئاڕەش فەرقە ئاڕی لەگە نییە باشە Silver was trying to persuade him سلڤەر دەیویست دیکی ڕازیکە لە بۆ چە یانگ دیک باش لەبەر چ ڕازی بکات گوتمان ئەگە بەبیر تامی لە کاتی ئپیسۆد شەرحکردنەوەی گوتمان سلڤەر قسەی لەگە دەکات لەوەی to join the pirates لەوەی هاوبەشیان لەگەڵ پێ بکە و چکە دیک لە ئەو پیاوانە بوو کە ئۆنست بوون و لە لای سکواری دامەزرێنرابوونە ناو کەشتیەکەی کەواتە وەڵامی دروست قوتابیانی بەڕێزکامەیە join the pirates on the Hispaniola وەڵامی دی وەڵامەکی دروستە بابچینە پرسیارەشکە بەڕێزان پرسیاری خولی یەکەمی ئپیسۆدی چوارەم بەڵێ بەڕێزان لێرە دەڵێت The pirates in the story of Treasure Island were also known as دەڵێ پایرەتەکان چەتەکان بە چ ناسراون قوتابیان ئەگەر ئاگدا ئەگە بەبییرتان بی کە لۆنگ جۆن سلڤەر لەگە دیکە قسەی دەکرد دەیگۆ those gentlemen of fortune gentlemen of fortune گوتمان مەوەسمانەوەیە ئەو کەسانەی لە بۆ یعنی پارەپەرستن و لە بۆ سامان هەموو شتێکی دەکەن کەواتە مەبەستی پایرەتەکان بوو چەتەکان و لەلایەن چێوە بەکارهێنرا it was mentioned by Long John Silver ئەو شەیە لەلایەن Long John Silverەوە بەکارهێنرا the cook و gentleman of fortune مەبەستی چ بوو مەبەستی the pirates چەتەکان بوو باشە کەواتە وەڵامی دروست بی بابچینە پرسیاری تری وزاری قوتابیانی بەڕێز لێرە دەڵێ had no control over the crew لە کاتی ئپیسۆدەکەش باسمان کرد گوتمان پرسیارێکی وزاری بەو شێوەی هاتوتەوە چێ بوو هیچ با بڵێن دەسەڵاتی نەبوو بەسەر تاقم و کوڕ و دەستەی کەشتیوانی ئەوە مستەر ئارۆ بوو ئۆفیسەرەکە بوو باش ئەگە بڵێ the officer مستەر ئارۆ ships officer ئەوە هەمووی ڕاستە the man who was drunk یان the man who was sent down below the deck the man who couldn't work properly ئەوانە هەمووی ڕاستە ئەوانە هەمووی مستەر ئارۆیە بەڕێزە با بچینە پرسیاری تر سری پرسیارێکن بەڕێزان پرسیاری 43 دەڵێ Silver tells Dick we ought to دەڵێتە دیکی دەبی چ بکەین we ought to دەبی چ بکەین Silver بە ئەوەی دەڵێ kill the honest men on board of the ship دەڵێ بیان کوژین باشە دەڵێ بیان کوژین set Squire and Dr. Free دەڵێ دکتۆر سکواری لێگەڕین بڕۆن throw Mr. R over نەخێر Silver باسی Mr. ئاڕۆی ناکە کە فڕیدن لەگەڵ دیکی corrupt the captain of Hispaniola نەخێر وەڵامی دروست kill them سلڤەر دەڵێتە دیکی پێویستە بیان کوژین باشە kill them on the Hispaniola on the ship بابچینە پرسیاری تر بەڕێزان لێرە دەڵێت چلوهەش Silver told Israel Hands that he wanted to put off mutiny تەمان قوتابیانی بەڕێز ئەو کاتش لە ئپیسۆدەکەی باسمان کرد put off واتە دواخستن for so long because دەڵێ ویستی با بڵین یاخیبوونەکە میوتنی وەکو یاخیبوون و دەست بکەن بە دەست بەسەر کەشتی بگرن و سکوار و ئەوانە بکوژن سلڤەر دەڵێتە ئیزرائیل هانسی دەڵێ دەبی ئەو شتەی دوا بخەین لەبەر چێ لەبەر چ سلڤەرەگە بەبیرتان قوتابیانی بەڕێز گوتی دەبی ئەو شتەی دوا بخەین لەبەرەوەی سلڤەر گوتی نەماپەکەمان پێەیە نەدەزانین لە چێە کەواتە هۆکارەکە چ بوو هۆکارەکە ئەوە بوو هیچ شتێکیان لا نەبوو لەوەی ئەوان دەست بە ئیش خوام بکەن و
هێرش بکەن نەماپەکەیان لایە نەزانیاریان هەیە باشە و کاپتن سمۆڵەتیش گوتی was an excellent sailor گوتی کاپتن سمۆڵەتیش کەسێکی زۆر زیرەکە یعنی نایابە یاخود با بڵین کەشتیوانێک یاخود دەریاوانێکی نایابە کەواتە سلڤەر کامی ڕاستە he wanted to wait to have the treasure on board باشە گوتی سلڤەر گوتی ڕاوەستە یەکەم ماپمان لا نییە دووەم کاپتن سمۆڵەت کەسێکی زۆر ئازایە سێمیان چاوەڕێکە با هەموو شتەکان بێتە ناو کەشتی اینجا ئەمە هێرش دەکەین یعنی wanted to wait to have the treasure on board یعنی هەموو با بڵین هەموو گەنجینەکە بێتە سەر ڕووی کەشتی کەواتە وەڵامی دروست هەیە با بزانین بی ڕاستە was not an excellent sailor was not نێگەتیڤە قوتابیان زۆر جا دەیکاتە نێگەتیڤ باشە ئەو نێگەتیڤە مانەوەیە هەڵەیە دەڵێ Captain Smollett was not an excellent sailor for sailing Hispaniola. نەخێر was an excellent sailor. The pirates did not know how to sail the ship. دەڵێ چەتەکان نیاندەزانی. The pirates مەبەستی ئیزرائیل هانس و ئەوانەیە لەبەرەوەی نیاندەزانی شیپەکە لێ بخۆڕن نەخێر ئیزرائیل هانس گوتی we can sail the ship. بەبێ وان ئەمە دەتوانین شیپەکەی لێ بخۆڕن هیچ کێشەمان نییە کەواتە ئەوش هەڵەیە. He knew the exact location of the map of the treasure. دەیانزانی یاخود باڵین ئیزرائیل هاند یان سلڤەر دەیزانی ماپەکە لە چێ ئەگە بیزانی بە هێرشی دەکرد کەواتە نەیدەزانی کەواتە لەبەر چ دوایان خست میوتنی واتە یاخیبوونەکەیان دواخست لەبەرەوەی دەیانویست گەنجینەکە بێتە سەر ڕووی کەشتەکە اینجا دەست بە هێرش بکەن و یاخی بن وەڵامی دروست ئەی بەڕێزان زۆر باشە ئەلێرە قوتابیانی بەڕێز پرسیاری چونسار Jim felt worried about his friend's situation said there were only an honest man against and the sailors who didn't trust on the board of the ship. تەمە قوتابیانی بەڕێز ئەگە بەبیرتان گوتمان 27 کەس گەشتەکەیان لە بریستڵەوە دەست پێ کرد 27 کەس بوون لە ڕێگا مستەر ئارۆ مرد با بڵین کەوتە خوارەوە لەسەر ڕووی کەشتیەکە and he was not seen again کەواتە مستەر ئارۆ نەما ئێستا 26 کەسن 26 کەسن هەفتیان ئۆنستن جیم سکوایر کاپتن سمۆڵێت جۆیس و هانتەر ڕێدرث ئەها بە بڵین سێپیاوەکەی ئاغای ئەوە سێ کەس جیم ئەوە چار دکتۆر لەویسی 5 کاپتن سمۆڵێت 6 سکوایرش هەفت کەواتە ئەوانە چەندن هەفت کەسن هەفت کەسیان ئۆنستن با بزانین کامیان هەفتە ئەی بی و سی هەفتە وایە کەواتە ئەی و دی هەڵەیە باشە out of چێ ئەوانەی against چێ ئەوانەی کەما بوونەوە چێ بوون they did not trust دڵنیا نەبوون لەوەی ئەوان ئایا کەسەکە باشەکان یان خراپەکان ئۆنستن یان dishonestن پایرەتن یان نا کەواتە چەند بوون لە 26 هەفتی لێ با بڵین هەفتی لێ دەرکەی 19 دەمینێتەوە 19 کەواتە 19 وڵامەکی دروستە وەڵامی بی وەڵامەکی دروستە بەڕێزان زۆر باشە ئاسینە پرسیاری تر پرسیاری ئپیسەودی چوارەم لێرە لەو ساڵی 2000 هاتەوە قوتابیانی بەڕێز ینی دوو پرسیار هاتەوە لە فەرستێرمی 2022 خولی یەکەمی 2022 47 پرسیاری 47 the ship's officer Mr. Arrow was Mr. Arrow کوو بوو گوتمان هەندێک ئەوەی هەبوو Mr. Arrow had no control over the ship he couldn't work properly he was always drunk worse than the captain had feared ئەوانە هەمووی ڕاستە Mr. Arrow was not able to choose the crew himself نەخێر ئەسڵەن Mr. Arrow حەقی بەوەی نیەوە ئەوە Captain Smollett بوو able to control able to a positive نەخێر ئەو ئەسڵەن had no control over the crew هەر control دەکرا able to یعنی دەیتوانی نەخێر نەیدەتوانی worse than the captain had feared بەڵێ خراپتر بوو لەوەی کە Captain Smollett چاوەڕوانی دەکرد یاخود لێی دەترسا وەڵامی سی وەڵامەکی دروستە با بچینە پرسیاری تر at first Silver was very excited when Captain Smollett showed him a map تەمە قوتابیان وەرز Captain Smollett ماپەکەی پیشاندا ماپەکە باشە نەخشەکەی پیشاندا Silver was very excited یعنی زۆر باڵین هەیەجان و باڵین دڵی خۆش بوو ئەوانە but then he was disappointed بەڵام یەکسەر بێئومێد بوو لەبەر چێ Silver بێئومێد بوو لەبەرەوەی it was a new copy of the map it was not real copy of the map new copy بوو قوتابیان کۆپیەکی نوێ بوو نەک کۆپی real copy بی هەمان کۆپی ئەو کۆپیەوی کەواتە هەمان ئەو نەخشەیە نەبوو کە جیم لە ناو سیچێستەکەی کاپتنی دەریهینا باشە هەمان ئەو نەخشەیە نەبوو یەکەم دەڵێ it was not Captain's Flint's treasure map دەڵێ Captain Flint's treasure map نەبوو بەڵێ فعلەن ڕاستە ئەو نەبوو new copy بوو there were only red crosses and written notes on the map ئەسڵەن ئەوانەی هە تێدا نەبوو red crosses خاچە سوورەکانی تێدا نەبوو written notesەکان واتە تێبینیەکانیشی تێدا نەبوو
ئەو دەڵێ تێیدا بوو بەڵام تێیدا نەبوو لەسەر ئەو ماپێک کە سلڤەر کە کاپتن سمۆڵ پیشان سلڤەریدا. it was the map Jim found دەڵێ ئەو ماپە بوو کە جیم دۆزیەوە لەناو بێڵی بەونس چێز لەناو سندوقە دەریایەکی کاپتن نەخێر ئەوەش نەبوو. it was Captain Flint's real map دەڵێ هەمان ئەو Captain Flint's real map مەبەستیەوەیە کۆپی نەبوو باشە ئۆریجیناڵەکە بوو نەخێر وەڵامی دروست کامەیە it was not Flint's treasure map ئەوە نەبوو کە Flint's treasure map دی ئەوە نەبوو کە جیم دۆزی بیەوە لە ئۆکەی کاپتن کەواتە بەڕێزان لێرە پرسیارەکە چییە؟ لێرە پرسیارەکەوەی دەڵێت سلڤەر زۆر دڵخۆش بوو کە کاپتن سمۆڵێت ماپەکەی پیشاندا نەخشەکەی پیشاندا بەڵام یەکسەر بێ ئومێد بوو لەبەرەوەی کۆپیەکە ئەو ماپە نەبوو کە جیم دۆزی بیەوە دەڵێ it was this map نەخێر ئەو ماپە نەبوو کە جیم دۆزی بیەوە لەناو سنووقە دەریاکەی کاپتنی وەڵامی دروست کامەیە it was not Captain Flint's treasure map باشە ئەوە Captain Flint's treasure map نەبوو زۆر باشە وەڵامی دروست دەی با بچینە پرسیاری تر پرسیاری 44 قوتابیان the sailors pushed the capstan bars hard وتمان capstan bar چ بوو ئەو حەبلە بوو ئەو حەبلە لۆ چێ pushed hard to lift the heavy anchor لۆی ئەو ئەنکەرە ئەنکەر باسمان کرد قوتابیان بەڕێز ئەوەی کە بە سەری حەبلەکەی و سەری پەتەکەی وەیە ئەوەی قولابەکی وایە قولابەکی گەورە با بڵین نازان بە کوردی بەزە بچی پێدەڵێن ئەنکەر ئەوەیە دەنجی ئینگی تێدا ئەنکەر وەچەکە بە کە دەخینرێتەوە ئاڕەکەش سایلنتە کەواتە lift the heavy anchor لۆی ئەو heavy ئەنکەرە ئەوەیە lift ینی بڵندی بکەن باشە بەرزی بکەنەوە کاتە وەڵامی دروست کامەیە ئەی capstan bars لە بۆ چ بوو ینی they pushed hard پاڵیاندا بە پەیمی capstan bar گوتمانەوە حەبلە بوو کە لە ناو کەشتێکەوە سوڕایتەوە لە ئەپیسۆدەکەی باسمان کرد بە وێنەش پیشانماندا لە ئەپیسۆد ڕابردوو دەتوان بینێبن start an old song نەخێر حەقی بە گۆرانیەکەی نەبوو invite Jim to the galley دیسانەوە keep the map secret یعنی هیچ پەیوەندی بەوەی نییە capstan bar lift the heavy anchor وەڵامی ئەی وەڵامە چی دروستە بەڕێزان باچینە پرسیاری تر لێرەش دیسانەوە دوو پرسیار هاتەوە بەڕێزان 48 پرسیارێکی زۆر زوو جوانە knew where Mr. R could be getting the drink دەڵێ چەند کەس دەیزانی where Mr. R could be getting the drink ینی ئەو درینک و خواردنەوەوانە لە چێ دێنی no one هیچ کەسێک نەیدەزانی لە ئەپیسۆدەکەی دەڵێ no one knew where he could be getting this drink هەتاوە گوتمان possibility لە presenti باشە ڕستەکی possibility could be getting the drink and no one was very surprised or sad نەکەس دەیزانی ئەو خواردنەوەوانە لە چێ دێن نەکەسیش سوپرایز بوو بۆ مۆزوع ئەیان دڵتەنگ بوو کە مستەر ئارۆ بزر بوو دیار نەما لەبەر چێ لەبەرەوەی وەکوی وابوو کە هەر لە ناو کەشتەکەی نەبی دائیمەن سەرخۆش بووە ئاگای لە کڕۆکەی خۆی نەبووە هی هاد no control over the crew کەواتە no one وەڵامی دروست ئەیە no one هەتا بەڕێزانەگە بەبییر تامی ئەو شتەشمان باس کرد گوتمان کە Jim climbed into the apple barrel کە چووە ناو ئەپڵ بارلەکەی کەس نەیدیت کە هاتە دەرێش کەس نەیدیت no one Jim wasn't seen by anyone يعني no one saw Jim when he climbed into the apple barrel دیسانەوە ئەگەر پرسیارەکی واتەوە no one saw Jim when he climbed out of the apple barrel کە هاتە دەرێ کەواتە no one ئێستا ئەوەش no one زۆر پرسیارێکی جوانە ئاگار لێبی بینوسەر لای خۆت پرسیار 49 گوتمان gentleman of fortune گوتمان زۆر لە وزاری دێتەوە هاتەوە gentleman of fortune چ بوو مەبەستی پایرەت و چەتەکان بوو چێ بەکاری هینا لۆنگ جۆن سیلڤەر بابزانین ئەوە دەڵێت دۆکتەر ئەو دەڵێت سکوایر ئەو دەڵێت جیم ئەو دەڵێت سیلڤەر ئەو سیلڤەرە و مەبەستی پایرەت و چەتەکانە وەڵامی دروست دەبێتە سی بەڕێزان زۆر باش لێرە پرسیاری 46 قوتابیانی بەڕێز دەڵێ we learned that from conversation تەمام قوتابیانی ڕۆز دەنجی سی تێدا conversation that Jim heard by accident in the apple barrel باشە we learned that from the conversation دەڵێ شتێک فێر بووین لەو گفتوگۆیەی کە جیم جێ لێ بووە باشە بە ئاکسیدنت ینی بە ڕێکەوت لە ئەپڵ بارلەکەی چیان چ شتێک فێر بوونە there couldn't be honest men on board of his man وڵا honest men نەمایە نەخێر جیم thought زانی کە honest men مایە لەبەر چێ لەبەرەوەی ئیزڵێن چی گوتی not any of them will join us وانە ئەو قسەی وای کرد کەواتە جیم زانی هێشتا کەسی تر مایە ئۆنستە ئەوە غەڵەت باشە سیلڤەر was an honest man نەخێر سیلڤەر ئەسڵەن هەموو شتێکی ئاشکرا کرد کە جیم لە ئەپڵ بارلەکەی بوو
يعني changed everything dramatically about Long John Silver باشا. How Mr. Arrow had got the drink and killed him. کو Mr. Arrow خواردنەوەکەی وەرگرتیە و مردیە جیم ئەو شتەی زانی باشە لەبەرچێ لەبەرەوەی سلڤەر باسی کرد گوتی here's the key go bring a cup of rum ڕەم میبینە لە خوارێ گوتی دیکی گوتی ئەوە کلیلەکەیە کەواتە کلیلەکە لۆنگ جۆن سلڤەری بۆ کەواتە لۆنگ جۆن سلڤەر دەستی لەوەی هەبووە مستەر ئاڕۆیان سەرخۆت کردی و لەوەی شکۆی نەمینێ لە ناو کەشتێکەکەی و لۆنگ جۆن سلڤەر ئیشەکانی خۆی بە جوهانی بکات ینی پلانەکەی بە جوانی بەڕێوە بچی باشە قوتابیان لۆ دی هەڵەیە Dick was the youngest man on the ship لەبەر چه هەڵەیە قوتابیان Dick was the youngest man تەواوە هیچ گومانێکی لێ نییە بەڵام دەبی وردبی لە پرسیار ئەوە دیگ نییە ئەوە دەرکە قوتابیان دەرک ئەو کەسە بوو کە سافرەکەی لێدا کە جیم و داچی جیمی لە گوندەکەی با بڵین لە ئەوەی بوون لە ئادمرۆڵ بمبۆی بوون و پارەکانیان دەژما باشە دێرک سافرەکەی لێدا ئەوە دەرکە دیگ نییە was the youngest man Dick was the youngest man on the ship تەواوە بەڵام ئەوە نووسرایە دەرک کەواتە وردیەتی لە پرسیار زۆر میمە ئەوە هەڵەیە باشە بەڕێزان کەواتە وەڵامی دروست سی لێرە دەڵێ کاپتن فلین was the name of دەڵێ کاپتن فلین ناوی چ بوو ئەگە ببیرتامی گوتمان ناوی پاڕۆتەکەش بوو ناوی ئەو کەسەش بوو کە نەخشەکەی دا با کاپتن بیلی the most dangerous pirate باشە کەواتە silver's pirate و هەروەها ینی وەڵامی A و B دروستە the pirate who had the long scarەکەەوە کاپتن بیڵە پەیوەندی بە کاپتن فلینتی نییە دەمان قوتابیان کاپتن فلینت ئەگەر بیگۆتە the owner of the treasure the owner of the map ئەوانە هەمووی هەر کاپتن فلینتە باشە خاوەنی ترێژەرەکە خاوەنی ماپەکە وانە هەمووی هەر کاپتن فلینت پرسیاری تریش هاتەوە لە ئیپسۆدی چارەم قوتابیان Jim knew that Silver had when he was in the apple barrel had corrupted باشە corrupted یعنی کەسێکی ڕازی کرد و کەسێک واری تێکدا واری مشتی تێکدا ڕازی کرد و وەی لێ کرد پەیوەندی بە چەتەکانەوە بکە جیم ئەو کاتی کە لە ئاپل بارڵەکەی بوو زانی کە Dick had been corrupted by Long John Silver باشە کەواتە وەڵامی دروستیە corrupted one of the honest men of the ship honest man کەواتە ئەو تیمە بوو کە سکوار دایمەزران بوو لە ناو کەشتێکەی جیم زانی کە لە ئاپل بارڵەکەی بە ئەو شتەی زانی all the crew on his side buried Flint's treasure got the treasure man نانە ئەوانە هیچیان پەیوەندی پەیوەندیە بەڕێزە وەڵامی دروستیە پرسیارێکی تر قوتابیانی بەڕێز one of the crew asked to sing a song لێرە باش بەڕێزان song when they lifted the heavy anchor of Hispaniola دەڵێ یەکێک لە کڕوەکە یەکێک لە تاقمەکەی بە کەسێکیان گۆ بەچیان گۆ بە لۆنگ جۆن سیلڤەر بە دەکوکی وتیان گۆرانی یەکمان لۆ بڵێ کەواتە وەڵامی دروست دی با بچینە پرسیاری تر لێرە کاپتن سمۆڵت shows silver map to باشە کاپتن سمۆڵت ئەو ماپەی لۆ چ بە پیشانی سلڤەریدا قوتابیانی بەڕێز لە بە چ بوو هۆکارەکە چ بوو کە پیشانی سلڤەریدا هۆکارەکە چ بوو هۆکارەکە ئەوە بوو سلڤەر پێشوەختە گوتی کاپتن ئەمە پێشتر هاتیت ئەمن پێشتر هاتیت مێرە و شیپەکەم لێ ڕاگرتیە لە بۆ چێ لە بۆ وۆتەر و سەپلایس لە بۆ کەلوپەل و ئاو شیپەکەم لێ ڕاگرتیە دەزانم لە چێندەر ڕابگرم شیپەکەی چکە کەشتی دەبی لە شوێنێکی سەلامەت و بزانێت لە چێندە ڕادەگری و سیاری نییە بەکەیت خۆ لە هەر شوێنێکی بێ ڕایبگری باشە کەواتە لۆ چ بوو show him the place of نەخێر the place of the treasure نا شوێنی ترێژەرەکەی نا بەڵکو شوێنی ئەو شوێنەی کە drop anchor واتە کەشتیەکەی لێ بوەستێنرێ باشە بەڕێزان ئەوە زۆر گینگ ئاگا لێبێ show him the place of the treasure نەخێر لۆنگ جۆن سیلڤەر نازانی ترێژەرەکە لە چێندەرە ئەگە بیزانی با ماپەکەی لۆ چ بوو وایە واتە نایزانی show him the right place to stop and drop the anchor ئەو وەڵامەکی دروستە tell him if he came to the island before پێی بڵێ کە هاتە ئایلندەکەی نەخێر نابی ئەسڵەن بڵێ من هەر هاتمەوە ئایلندەی پێشتر لەگە کاپتن فلنتی نابی قسەیکە find the place of the weapons نەخ وەڵامی دروست ئەوەیە بیە قوتابیان باس با بچینە پرسیاری تری ئەپیسەودی چارەم لێرە دوو جار هاتەوە قوتابیانی بەڕێز ئەپیسۆدی چارەم زۆر پرسیاری لێ هاتۆتەوە ئاگادار بن زۆر گرینگە کە ئاڕاستی چیرۆکەکەی تەواو دەگۆڕێت لە ئەپیسۆدی چارەم زۆر باشە although Mr. Arrow was he didn't have control over the crew Mr. Arrow چ بوو لە کەشتیەکەی بەڵام he didn't have control over the crew
the crew یعنی the تاقمەکەی کۆنتترۆلی نەکرد نەیتوانی و بەخۆشی شیپس ئۆفیسەر بوو باشە ئۆفیسەر بوو پایرەت بوو نەخێر چەتە نەبوو کۆکسوین ینی وەکمان ئەفسەری پلێ کۆکسوینەکە ئیزرائیل هانز بوو ئەنا ئۆفیسەر بەڵێ تەواوە سیلەر دەریاوانێک ئاسایی نەخێر دەریاوانێک ئاسایی نەبوو مەبەستی the crew-کەیە he didn't have the control هەمستەر ئارۆ پرسیاری زۆر لایەتەوە بەڕێزان زۆر ئاگاداری بن 5 Captain Smollett said that they should attack the pirates Captain Smollett گوتی دەبی هێرش بکەینە سەرچەتەکان کەی when they least expected یعنی ئەو کاتی ئەوان چاوەڕوانی ناکەن لەبەرچێ لەبەرەوەی سیلڤەر پلانەکەی ئاشکرا بووە بەڵام نازانی پلانەکەی ئاشکرا بووە کاپتن سمۆڵەتش گوتی پێم باشە لە وەختە هێرشیان بکەینە سەر ئەوان ئەسڵەن هەر چاوەڕوانی ئەو هێرشەیمە نەکەن باشە کەواتە when they least expected وەڵامی دروست چییە بەڕێزان دەڵێ when they turned back to England نەخێر کە گەڕانەوە لە بۆ ئینگلتەرا نەخێر after they had found the treasure نەخێر ئەسڵن چێ ترێژەرەکەی دەبیتەوە ماپەکە لە لای کاپتن سمۆڵەت و ئەوانەیە نەک پایرەتەکان immediately after they had killed silver وەڵامی دروست when they least expected ئەوەشیان قوتابیانی بەڕێز تێکەڵکردنی تقریبا هەموو ئەپیسۆدەکانە پرسیاری 43 when silver said gentlemen دەڵێ کامەی هەڵەیە choose the wrong one out when silver said gentlemen of fortune he meant Dr. Livesey and his friends نەخێر گوتمان gentlemen of fortune لەگە پایرەت و چەتەکانی بوو ئیزرائیل هانز و جەماعەتەکە بوون لەگە ئەوانی بوو باشە بەڕێزان نەک دۆکتەر لڤسی ئەوە سکوایر و کاپتن سمۆڵەت و ئەوانە کەواتە وەڵامی هەڵەیە یەکەمیان وەڵامی دروستی شێت کە دڵێ هەڵەکەمان لەوە هەڵبژێرە باشە مەبەستی چەتەکان بووە بەڵام دەڵێ at the top of the sea chest بزانین ئەوە ڕاستە at the top of the sea chest Captain Sea Chest was carefully folded suit بەڵێ folded suitێکی لێبوو قاتێکی لولدرا و دەغدراوی لێبوو لە at the top behind Captain Bill was a sea chest on a handcart لەسەر عاربانەی دەستی بوو sea chestەکە بەڵێ ئەوەش تەواوە in the corner of the galley Silver kept a parrot in a cage بەڵێ لە سوچێکی کشتخانەی ناو کشتیەکەی سیلڤەر ئەوە چی ڕاگرتە بوو پاڕۆتەک لە ناو کەیجێکی کەیج واتە قەفەس پاڕۆت شوەکو بڵێ تووتی ئەها کاتە وەڵامی دروست ئەیە کە هەڵەیە دەبی بڵێ pirates not his friends or Dr. Livesey's بابین پرسیاری تر بەڕێزان پرسیاری 2020 خۆلی یەکەم Silver was friendly to everyone and was always glad to see ینی زۆر فرێندلی بوو لەگەڵ هەمویان و دڵخۆش بوو چێ ببینی جیمی ببینی بەڕێزان لە چێندە لە گاڵەی لە چێشتخانەکەی ئەها تا ڕۆژی گوتی جیم Hawkins come and have a chat with me باشە cabin boy جیمە in the galley باشە Jim on the deck of the Hispaniola on the deck ینی سەر ڕووی کەشتیەکە بەڵام گاڵەی سەر ڕووی کەشتی نەبوو لە خواری کەشتیەکەیە بەڕێزان on the deck ینی سەر ڕووی کەشتێکە بەڵام گاڵەی خواری کەشتێکی وەکو بڵێ ناو ژوورەکانە وەکو بڵێ چێشتخانە و مەتبەخەک بی ئەوها the parrot in the corner of the galley نەخێر حەکی بە پاڕۆکەکەینەوە the doctor in the cabin ئەوانە نییە کابن بۆیە کابن بۆی مەوەستی جیمە ئەگە بیوەتە جیم تەوا بوو هۆکینز تەوا بوو ئەوانە هەمووی دروستە بەڕێزان ئەوەیە بەڕێزان ئەو پرسیارەی 34 the new copy of the treasure map contain ئەو new copy ئەو کۆپیەی کە لەکن کاپتن سمۆڵەتی بوو پیشانی لۆنگ جۆن سیلڤەریدا دوای لۆنگ جۆن سیلڤەر بێئومێد بوو he became very disappointed چی تێدا بوو چی تێدا نەبوو قوتابیان هەموو شتێک چی تێدا بوو بەڵام چی تێدا نەبوو written notes لەگەڵ red crosses باشە ئەو دەڵێ contain تێدا بوو چی تێدا بوو names of the hills and bays ناوی گردەکان و کەناراوەکان ئەوانی تێدا بوو لۆکیشنی سپای گلاس هێڵی تێدا بوو ئەوانەی هەموو تێدا بوو کاتە AFC وەڵامەشی دروستەوی کێشەی نییە بەڵام ئەگە بڵێ apart from ئەو شتانەی تێدا بوو apart from red crosses and written notes apart from یان except یعنی جگە لە ئەو دوشتەی تێدا نەبوو red crosses یعنی واتە چاچە سوورەکان یاخود زەربە سوورەکان و written notes واتە تێبینیەکان لە بۆ گەیشتن بە دورگەی گەنجینە یاخود گەنجینەکە نەک دورگەی گەنجینە شوێنی گەنجینەکە کاتە AFC وەڵامەکی دروستە ئەگە بڵێ the real copy of the map ئێسەوە لێرە دەڵێت the new copy قوتابیانی بەڕێز ئەگە بڵێ the real copy of the map کاتە red crosses و written notes و هەموو شتێکی تێدا names of hills and bays هەموو شتێکی تێدایە بەڵام دەڵێت the new copy of the map مەبەستی پرسیاری سی قوتابیانی بەڕێز دیسانەوە لێرەش دوو پرسیار هاتوۆتەوە Jim realized while he was hiding inside the apple barrel چی زانی کە لە ناو ئەپل بارڵەکەی بوو جیم چەند شتێکی زانی بەڕێزان لەوانە زانی کومستەرارۆ کوژرایە لەوانە زانی لۆنگ جۆن سیلڤەر باڵین
ئەمان ئەو لۆنگ جۆن سیلڤەرەیە کە کاپتن بیل باسی دەکرد کۆمەڵە گووردەکاری زانی یەکەم سیلڤەرز کلین گاڵەی هیچ پەیوەندی پێ نییە how Mr. Arrow was killed ئەوە تەواوە that Israel Hands was Flint's first mate زانی کە ئیزرائیل هاند فلنس فرست میتە نەخێر فرست میت بەس کاپن بیل بوو نەک ئیزرائیل هاند وەڵامی دروست تەنیا بێ بەڕێزان how Mr. Arrow was killed باشە کو Mr. Arrow کوژرا چکە ئیزرائیل هاند فلنس فرست گەنەر بووە فلنس گەنەر بووە واتە تەقەکەری فلنتی بووە لە ئەپیسۆدی پێنجەم باز دەکەین ئینشاڵڵا لەگەڵمان بن سیارشکە I put myself under your orders we learned from this that کە سکوار گوتی I put myself under your orders کاپتن سمۆڵێت تەمان پاژەوەی کە جیم ئەو شتانی جێراوە سکوار گوتی you were right captain I was wrong باشە I put myself under your orders square admiral of the ship لەوێ admiral باشە کە دەڵێ I put myself under your order وەکو وایە بڵێ square is no longer the admiral of the ship وەکو وایە بڵێ admiral نەمایە لە کەشتەکەی لۆ لەبەرەوەی admiral واتە بڕیار بەدەست و بڕیارەکان بەدەستی ئەو بی بەڵام ئەو دەڵێ I put myself under your orders ئێستا تو فەرمانەکان بکە کاپتن سمۆڵێت کەواتە سکوار ئێستا ڕێیەکان لەدەست کاپتن سمۆڵێت نەک سوار کەواتە بەبزان کامێڕاست کاپتن سمۆڵێت left the ship نەخێر بڕیاری بەجێشتنیەدا the seco bad corrected Dirk نەخێر ئەوە شەو نییە there would be fight sooner or later ئەوە تەواوە بەڵام حەقی بەوەی نییە I put myself under your order the squire was no longer the admiral of the ship وەڵامی دی وەڵامە چی دروستە بەڕێزە when Mr. Arrow started to act like a man who was drunk کە Mr. Arrow دەستی بەوەی کرد کە دایمەندی خواردەوە و ئەوانە یەکەم no one knew where he could be getting the drinks کەس نەیدەزانی ئەو خواردنەوانە لە چێدێنی ئەوە تەواوە دروستە هیچ مشکلەی نییە they sent him home because he couldn't work properly تەواوە لەبەرەوەی ئیشی نەدەکرد بەباشی ناردیانە شوێنە بەڵام نەیان ناردەوە ماڵی ئەوان لە ناوەڕاستی دەریانە کوبینێنەوە ماڵی نادیانە below the deck یعنی سەر خوارەوەی ڕووی کەشتیەکە باشە below the deck کەواتە ئەوە شەڵەیە Captain Smollett said that he would kill Silver نەخێر پەیوەندی بەوەی نییە Squire confused that he was wrong ئەخەوە پەیوەندی بەوەی نییە تەنیا ئەوەیە no one knew where he could be getting those drinks ئەگەر ئەوە بیگوتایە they sent them below the deck because he couldn't work properly کەواتە لێرە دەبا بیگوتایە A and B بەڵام تەنیا وەڵامی A دروستە لێرە سەیری پرسیارەکەم قوتابێنێ بەڕێز پرسیاری 2018 خولی یەکەم Jim didn't tell every detail of the voyage but said that دیتێڵەکانی هەموو نەگۆ دەربارەی گەشتەکە بەڵام سەر شتێکی گۆتی his panel proved to be a good ship گوتی the sailors were experienced the crew were experienced باشە گوتی ئەوان ئەزموندار بوون ئەوانەی باس کرد بۆ گوتی Captain Smollett knew what he was doing دەیزانی چ دەکا the ships proved to be a good ship their ship proved to be a good ship the crew were experienced sailors Silver was not a good cook وەڵامی دروست ئەیوسیە بەڕێزان the ship Hispaniola the ship ئەو ئێستا لەگەڵی نییە بەڕێزان the ship and their ship proved to be a good ship کەواتە 45 وەڵامی B دروستە بەڕێزان سەیری پرسیاری 44 کەم قوتابیانی بەڕێز دەڵێ when Israel Hands said no other man of them will join us کە Israel Hands ئەوەی گۆجیم یەکسەر زانی there are still honest men on board یەکسەر زانی هێشتا honest men مایە لۆ لەبەرەوەی Israel Hands گوتی کەس کە جۆینی مە ناکا کەواتە Israel Hands تەرکیەوەی بوو لە کڕۆکەی باڵندە و تاقمەی کە سکوار دایمەزراندەبوون لە ناو کەشتەکەی ڕازیان بکە بەڵام گوتی کەس کە جۆینمان ناکە و لەگەڵمان نابی لۆیە جیم زانی کە هێشتا honest men مایە لەسەر کەشتەکەی کەواتە there must still be honest men on board there must still be یعنی ئەوە certaintyە لە presentیە باشە must be honest men on board با بچینە پرسیارەشکە بەڕێزان پرسیاری 43 according to Silver's plan he would if he finally found the treasure چ دەکا پلانەکەی چ بوو یان بیان کوژیان لێ بەجێیان بێڵی بەڕێزان لە ئایلندەکەی بەجێیان بڵی kill all the men and share the bad news نەخێر ئەوە نەبوو شێر bad newsەکەت جیم بوو نەک Silver ئەو دەڵێ according to Silver's plan leave the men on the island or kill them ئەو دروستە هیچ شێشێکی نییە give them the map a black spot sing a song and lift the anchor نەخێر ئەوانە هیچ پەیوەندی بەو پلانەی سلڤەری نەبوو پلانەکەی دووشت بوو kill them لەوێ بیان کوژی یاخود لێ بەجێیان بێڵی
بچینە پرسیارێکی تر. پرسیاری 46 قوتابیان. Dr. Livesey said that Jim can help us more than anyone because دکتۆر لڤسی گوتی جیم دەتوانی یارمەتی مامدا لە زیاتر لە هەموو کەسێک لەبەر دووشتی دکتۆر لڤسی ئەو قسەی کرێگە بە بیرتامی لە ئەپیسۆدەکەش بە باسمان کرد بەڕێزان گوتمان یەکەم دەڵێ the crew like Jim ینی هەموو تاقمەکە کەیفیان بە جیمی داهات ناکارەکە و ئەوایە باشە کەیفیان پێدات ئەو خاڵش کە Jim was good at noticing things وە کەسێکی باش بوو لە تێبینیکردنی شتەکان کەواتە با بزانین Jim succeeded in cutting the anchor rope. Anchor rope لێرە نیە لە ئەسڵە لەو ئەپیسۆدی هەر نیە. The captain swallowed deserted the ship. The men liked him. پیاوەکان کەیفیان پێدا the crew. And he's good at noticing things. سی وەڵامەشی دروستە. پرسیاری 48 قوتابیانی بەڕێز. In the apple barrel, Jim must have fallen asleep because لەبەر چ Jim کەوتە خەوەوە لەبەر darkness لەبەر تاریکی شەو خاڵەکە گوتمان gentle movement of the ship لەبەر چ he felt cold and hungry زۆر برسی بوو لۆیە نەخێر of the first mate of the ship نەخێر he was a cabin boy نەخێر of the gentle movement because of the gentle movement of the ship کاتە وەڵامی دروست بەڕێزان B بابینە پرسیارەشتکە پرسیاری سیوەک Jim climbed into the apple barrel لە بەو چوە ناو apple barrelەکەی گوتمان هیچ هۆکارێک نەبوو جگە لەوەی get himself an apple to eat لە بۆی سێوەکی بینی بخوا هیچ هۆکارشکە نەبوو کە چوە ناو apple barrelەکەی نەک لە ئیمتحانی بێتەوە بڵێ وەڵا لەبەرەوەی ویستی جێ لە سیلڤەر و ئەوانە بگری باشە ئەوانە نییە هیچ هۆکارێک نییە پرسیاری 49 و 50 قوتابیان دوو پرسیار هاتەوە لە 2015-16 first term خولیەکەم پرسیاری 49 Jim started to know Long John Silver and see him at work کاتێک بوو نەک لە spyglassی بوو نەخێر لە کاتی during the voyage لە کاتی voyageەکەی لە کاتی گەشتە دەریاکەی Jim باشتر Long John Silveری ناسی پرسیاری 50 the new copy of the map was contained every detail apart from ئەو جارە هەر هەمان پرسیارەتەوە بەڵام دەڵێ ئەو جارە هەموو شتێکی تێدا بوو دووشتی تێدا نەبوو apart from نەک دووشت apart from بێجگە لەو دووشتەی چی تێدا نەبوو red crosses written notes کەواتە B وەڵامش دروستە the red crosses and the written notes ئەو دوی تێدا نەبوو لێرە latitude to longitude نا هێڵ پانەی درێژ و ئەوانەی تێدا بوو names of the hills and bays ئەوانەش تێدا بوو ڕێد کرۆسەکە تێدا نەبوو بەڵام شتەشکەش تێدام written notes کات وەڵامی B وەڵامەکی دروستە بەڕێزان پرسیارشکە پرسیاری 45 Captain Smollett said we must go on تەماشا لە یەک وزاری سێ پرسیاری ئیپسۆدی چارەم هاتەوە Captain Smollett said we must go on گوتی دەبی بەردەوام because we couldn't turn back if we told them to turn back گوتی ئەگەممە بگەڕینەوە ئەوان they will attack us immediately ئەگەر بەوان بڵین دەبی بگەڕینەوە کەواتە the pirates would attack them immediately طبعاً second conditional قوتابیانی بەڕێز لە unity 5 دەیخینن ئینشاءالله بابیسینە پرسیارەشکە بەڕێزان لێرە Jim climbed into the apple barrel in order to لۆچێ لەبەرەوەی بچی سێوی بینی هیچ هۆکارشکە نەبوو کە چۆنا ئەپل بارڵەکەی هەمان پرسیار هاتەوە لەکرێ پرسیار کۆپی بێتەوە هەمان شت بێتەوە یاخود تەنیا ناوەکان بگۆڕی پرسیارشکە 46 after Jim had told the others what he had heard in the apple barrel they guessed کە Jim گوتیێ هەموو کەسەکان باشە گوتی سکوار و کاپتن سمۆڵت و ئەوانە کە چی جێڵێ بۆ لە ئەپل بارڵەکەی ئەوان بیریان لە چ کردەوە they guessed تەخمینی چیان کرد Bengen will help them Bengen یارمەتیاندا نەخێر that is little hands will be the captain نەخێر there might be honest men on board of the ship بەڵێ honest men هێشتا مایە لە ئەوەکەی سەر ڕووی کەشتیەکەی لەبەر چێ لەبەرەوەی جیم گوتی کە ئیزرائیل هاند گوتی not any of them will join us مانای وایە هێشتا honest men مایە لەسەر ڕووی کەشتیەکەی زۆر باشە سیاری تر قوتابیانی بەڕێز پرسیاری 44 when Long John Silver started to sing a song on Hispaniola Jim remembered Jim چی بەبیر هاتەوە کاپتن بێڵی بەبیر هاتەوە ئادمیرال بمبۆی بەبیر هاتەوە باشە ئەوانەی بەبیر هاتەوە لەبەر چێ
as if the captain was singing وەکو وابوو کاپتن بێڵ گۆرانیەکەی بڵێ his father باوکی بەبیراتەوە نەخێر apple barrel نەخێر پارۆت نەخێر Admiral Benbow and also Captain Bell دیوەڵامەشی دروستە پرسیاری ئپیسەودی چوارەم هیچ کەمان هەیە پرسیاری ئپیسەودی چوارەم ئەوە پرسیارەکە وەرەزان when Flynn was the captain the one-legged man was بەبیردا ئەگە گوتمان one-legged man چ بوو looked after the supplies ئاگای لە سپلای و کۆلپەلەکانی فلنتی بوو کە فلنت کاپتنی شیپەکەی بوو باشە زۆر باشە بزانین پرسیاری تر پرسیاری ترمان هەیە 44 Jim discovered Long John Silver's future plan when هی جیم زانی پلانی ئەوەی چییە لۆنگ جۆن سیلڤەری چییە لە داهاتوو فیوچەرەکەی چ بوو گوتی خێزانەکەم کاتە لۆنگ جۆن سیلڤەر هاوسەردارە هاوسەرگیری کردی گوتی خێزانەکەم بیستە شتەکان دەفرۆشی she will meet me somewhere away from Bristol ئەوە پلانەکەی بوو پلانەکەی وابوو نەگەڕێتەوە بریستڵ کە ترێژەرەکەی دیتەوە وەڵکو بچێتە شوێنێکی دوور کەواتە پلانەکەی کاتێک جیمزانی کە لە ئەپل بارڵەکەی بوو وەڵامی دروست بیە بەڕێز زۆر باشە بەڕێزان لێرە هاتینە کۆتایی ئپیسۆدی چوارەم و هەموو پرسیارە وزارەکانی ئپیسۆد چوارەم ومێدەوارم سوودمەم بووبن لەگەڵمان بن لەبۆ بە شیکارکردنی پرسیارەکانی کتێبی چاڵاچیس هەر دەربارەی ئپیسۆدا زۆر گرنگە